خاڵێکی دیکەی ئەوەیە کە بە هەموو شتێک ناڵێ بەڵێ. واتە ئەو دەزانی بەڵێ خۆشەویستت دەکا، بەڵام دایمەن ڕەئی خۆی هەیە، وشەی ناش دەزانی بڵێ، چونکە ئێستا زۆربەمان زۆر کەس هەیە لە شەرم دەکا یاخود ترسی هەیە ئەگەر کەسی بەرامبەر داواکاریەکی لێ بکە پێی بڵێ بڵێ نا، چونکە نا هونەرە دەبی دەری ببڕی، هەروەکو چۆن بەڵێ کردن هونەرێکە دەبی بزانی بۆ کێ و لەگەڵ کێ بە کێ دەڵێی بەڵێ، لەبەر چ شتێک دەڵێی بەڵێ، چونکە بیرتان نەچی هەر کەسێک بەڵێ بۆ هەر کەسێ بکا واتە قەرزێکە لە ملی خاوەنەکەی دەبی بیداتەوە. بەڵێ خۆشەویستت دەکا، بەڵام نا ڕێزلێگیراوت دەکا، واتە کەسایەتی تو زیاتر دەپارێزی. بۆیە کەسایەتی بەهێز، ئەو کەسانەی کە کەسی بەهێزن وشەی ناش دەردەبڕن. نا بەو مانایەی نا کە ئەتوو بێ ڕێزی یاخود بێ ئەدەبی دەنوێنی بەرامبەر بە کەسی بەرامبەر، بەڵکو نا واتە ئەمن پەیڕەو و پڕۆگرام و بەرنامەیەکی تایبەت بە خۆم هەیە لەگەڵی بەڕێزتان وێک نایەتەوە بۆیە پێت دەڵێم نا. هەتا تێبینیش بکەن کە ئەو کاتەی کە دینی ئیسلام دێ، ئاینی ئیسلام دێ، یەکەم شتی شایەتمان بەوە دەست پێ دەکا بە لا، لا الە الا اللە، ها لا، لا واتە نا بۆ کاری نا، نا، نا بۆ کاری نابەجێ، نا بۆ کاری خراپ، نا بۆ پەرستنی سەنەم، نا بۆ زیندە بەچاڵکردنی ئافرەتان یان کچان، واتە لەوێوە ئاینی ئیسلام خۆی فێری ئەوەت دەکا کە ئەتوو بڵێی نا. ئەو نایە واتە ڕەتکردنەوەی کۆمەڵێک شت کە لە بەرژەوەندی مرۆڤایەتیدا نیە، لە بەرژەوەندی ئینسانیەتدا نیە. کاتێک کە شایەتمان بە لا الە الا اللە دەستی پێکرد واتە هیچ خوایەک بوونی نیە جگە لە بوونی اللە، لەوێوە فێری ئەوەت دەکا کە ئەتوو کۆمەڵێ شتی دیکە سوور بی لەسەرەوەی نای بۆ بەکار بێنی.